یەکەم ساڵی خوێندن ساڵی 2023 کە زانکۆم تەواو کردووە، پێویست بوو کە هەموو خوێندکارێک توێژینەوەیەک بکات، منیش توێژینەوەیەکم کرد، پێم باش ڕۆژنامە بڵاو کراوە تەلەڤیزیۆن. لەسەر ئەزموونی ڕۆژنامەگەری هەڵەبجە. یانی هەر لە نرکەی جوتیارەوە کە. پوختەی کتێبەکەی من لەسەر مێژووی ڕۆژنامەگەرییە لە هەڵەبجە کە تێیا تەواوی ئەو دەزگا ڕۆژنامەوانیەی کە لە هەڵەبجەیا هەن بە چاپی هەروەها بە ئەلکترۆنی لەگەڵ ئەوەشدا بیسراو و بینراو هەموویان کۆکراونەتەوە کە لە کۆی توێژینەوەکە کە کردوومە بەم کتێبەی کە ئەمڕۆ ناساندم گەشتمە ئەوەی کە 82 دەزگای ڕۆژنامەوانی لە هەڵەبجەیا هەن و یەکەمین دەزگای ڕۆژنامەوانی کە لەم شارەیا کرابێتەوە لە ساڵی 1953 بووە کە ئەویش بڵاوکراوەیەک بووە بە ناوی نرکەی جوتیار و لەو 82 دەزگا ڕۆژنامەوانی کە هەبوون لە ئێستادا تەنها 14یان بەردەوامن، بەداخەوە کە ئێستا کەمترین دەزگای ڕۆژنامەوانی لەم شارە هەیە و هیچ دەزگایەکی ڕۆژنامەوانی یا هیچ کەناڵێکی ئاسمانی لەم شارەیا نییە، ئەوەی کە هەیە تەنها نوێنەرایەتی کەناڵە ئاسمانیەکان کە لە ئێستادا نزیکەی شەش نوێنەرایەتی کەناڵە ئاسمانیەکان هەیە. من مەبەستم بووە کە لە ڕێگەی ئەم کتێبەی کە بڵاویەکەمەوە ئەوە بگەێنم کە مێژووی ڕۆژنامەگەری لەم شارە مێژوویەکی پڕ سەروەریە، مێژوویەکی گرنگی هەیە، بەڵام تاوەکو ئێستا نەنووسراوەتەوە، تاوەکو ئێستا هیچ کەسێک نازانێت کە چەند دەزگای ڕۆژنامەوانی لەم شارەیە هەیە و سەرەتای مێژوو کاروانی ڕۆژنامەوانی لەم شارە کەی دەست پێ ئەکات و چەند دەزگای ڕۆژنامەوانی هەن و لەگەڵ ئەوەشدا ناوەڕۆکیان چی بووە، ئەو کەسانی کە تیا کاریان کردووە کێ بوون، وردەکاری تەواوی باس نەکراوە. بۆیە من توانیومە ئەو مێژووە پڕ سەروەریەی کە لە هەڵەبجە هەیە لە بواری ڕۆژنامەگەریا بینوسمەوە، پێشکەشی خەڵکی ئەم شارەی بکەم و پێیان بڵێم کە هەڵەبجەش بەدەر نییە لە شارەکانی تر، وەک چۆن ئەوان مێژووی ڕۆژنامەوانی خۆیان نووسیوەتەوە، هەڵەبجەش پێویستە بینووسێتەوە و منیش ئەو کەسە بووم کە هەستام بە نووسینەوەی ئەو مێژووە. یەکەمین ڕۆژنامە لەم شارە سەر ساڵی خوێندن ساڵی 2023 کە زانکۆم تەواو کردووە، پێویست بوو کە هەموو خوێندکارێک توێژینەوەیەک بکات، منیش توێژینەوەیەکم کرد، پێم باش. ڕۆژنامە بڵاو کراوە.